بە میوانەکەمان زۆر دەمێکە دانیشتووە بە دیارمانەوە، ئەویش زۆر بەڕێز دکتۆر ئەحمەد بەهادینە وەکو ڕاگری کۆلێژی پەروەردەی جەستەیی و زانستە وەرزشیەکان. زۆر زۆر بەخێر بێی دکتۆر، سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ تۆ. کۆمەڵێ گفتوگۆمان کرد هەم لەسەر کۆمەڵێ بابەتی هاوڕێیەتی بەڕێزتان بەو ئەزموونەی کە هەتانە پێش بچمە لای تەوەرەکە و بابەتەکان، چەندین هاوڕێ، چونکە لە ئێوە وەرزش بە تیمە، چەندین کەس کە لەگەڵ تا بەرکەوتنی هەبووە، تۆ چی ئەڵێی بۆ هاوڕێ؟ با تۆزێ لەوە دەست پێ بکەین. من سوپاستانەکەم، تەوەر و یعنی ناونیشانێکی جوانتان ناوەتێ بەدەر لە گفتوگۆکانی ترمان، یعنی بابەتێکی جوانە. خۆی وەرز من وا دەست پێ ئەکەم، وەرزش بەڕاستی خۆی فەلسەفە و فەلسەفەی وەرزشکردن کە لە دنیای هاتە پێشەوە بۆ دادپەروەری و بۆ یەکسانی و بۆ هات کە مرۆڤەکان ڕێکخا. ئێمە سەرەتا بگەڕێنەوە بۆ شارستانی کۆنەکان، یۆنان لەمەوە دەستی پێکرد بە ئۆڵۆمپیاتی ئەسینا کە خەڵک میلەتان خەریکی شەڕ بوون. بۆ خەریکی شەڕ بوون؟ ئەمە غەریزەیەکی مرۆڤانەیە، هەتا لە ئاژەڵەکان هەیە، لەم ڕووەکانی دەوروبەرمانەیە، ڕووەکێ زاڵ بێ بەسەر ڕووەکێکی کە لە ناویە با، کەواتە بێت تۆ یاسایەک دانێ. ئەمان بە خۆشحاڵیەوە فەیلەسوفە کۆنەکانی یۆنان هاتن بەرنامە ئەم وەرزشیان هێنایە، لە بریج جەنگ هاتن وەرزشیان کرد، ئەو غەریزەی خۆیان بەتاڵەکەنەوە لە ململانی دوو کەس یان دوو تیم، بەڵام وەکو جاران نایەکتری بکوژن. ئەو نادادپەروەری، ئەو نایەکسانی یەکێکیان دانە کە بەهێزە چوار کەسیکیان بۆیەنە یان تا مردن سەیریانەکردن. هاتن بەرنامەیەکی فەلسەفەیەکی نوێیان داڕشت بۆ مرۆڤایەتی، بۆ هەموو میلەتان. بەریەکەکەوتن، بەڵام دوای دەستیانە خستە ملی یەکتری. ئەم بەریەکەوتنە خۆشە کە غەریزەوە تاڵەکاتەوە، هاتن یاسایان دانا. یاریەکان زۆر زۆر جۆرا و جۆر بوو. یاسایان بۆ هەموو یاریەکان دانا. لە ئۆڵۆمپیاتی نوێ 1896 کە دایانە، چەندین یاریان خستە ناو جیهانەوە کە هەموو میلەتان بتوانن ئەو غەریزە و توانایی مرۆڤ بەتاڵ بێتەوە، بەڵام بە دادپەروەرانە. دادپەروەرێک یان حەکەمێک یان داوەرێک کە چێتە ناو یاریگاکانەوە یان بینی دوو مرۆڤەوە، ئەو خۆشەویستی دوای ئەوە هەم بەتاڵ بۆ غەریزەکەی وایە. بۆیە وەرزش ئەهمیەت و گرنگەکەی لەوایە کە میلەتان یەکەخا، بەڵام بەو یاسا جوانی کە بۆیان داڕشتەوە. بۆیە ئەو ڕۆحێتە لە بینی مەسەر من و توایە کە وەرزشەکەین ئەگەر هەبێ زۆر خۆشترە، یعنی ئەتوانین نمایشی تواناکانمان بکەین، ئەم دەوروبەرە هەموو سیرمان کەن، خۆشی ببینن. بەڵام لەوە خۆشترەوەیە کە دوای ئەو نمایشە وەرزشیە هەر جۆرێ لە وەرزش بێ، من و تۆ دەسەخەینە ملی یەکتری و یەکتر قبوڵەکەین. جا ئەمە ڕەنگدانەوەی بۆ ئەو کۆمەڵگایە بێ کە تیایی. زۆر باشە. جا دکتۆر ئێستا لەگەڵ ئەو فەلسەفە جوانەی کە بەڕێزت باست کرد، ئەوەی کە وەرزش ئاشتەوایی بەرقەرارکا لە ناو تاکەکانەوە، ئەگەر ڕکابەرایەتیەکەی ڕکابەرایەتیەکی جوان و دادپەروەرانە بێ، بەڵام هەر ئەبینین بەداخەوە لە تۆپی پێیا لە وەرزشەکانی ترا هەندێک جار بەرکەوتن دروستە بێ، هەندێک جار تون و تیژی لە نێوان یاریزانەکان، لە نێوان هەوادارەکانیان. دکتۆر چۆن بکرێت سەرباری ئەو خۆی کە لە مرۆڤ هەیە، هەندێک جار بەداخەوە ئەگەر تۆ ڕکابەر ئەبینیت تون و تیژی ئەنوێنیت، بتوانیت هێشتا ئەو لایەنە ئاشتەکە بەرقەرار؟ بەڵێ بێگومان جوانە شتەکە. خۆی ئەزانیت چۆنە، مرۆڤەکان جیاوازن، ینی هەر یەکە و لە ژینگەیەکەوە هاتووە. لەوانەیە لایەنی پەروەردەیی زۆر ڕۆڵی هەبێ، مەسەلەن من لەگەڵ یەکێکی ترا جیاواز بێ، ئەوە ڕۆڵی هەیە. یان ئەو ڕۆشنبیری هۆکارە دەرەکیەکان، لایەنی سیاسی هەیە کەوا لایەنی سیاسیش هەیە، بێگومان لایەنی سیاسیش هەیە. تۆ لە ململانی دوو وڵاتە کە دژی یەکن شەڕن، بەڵام لە ئۆڵۆمپیاتە سەیرێکی بەر یەکەکەون. جا ئەو جەماوەرە خرۆش و هاندانی جەماوەر لەو کاتەیە دەورە بینە، بەڵام کەوتۆتەوە سەر ڕادی ڕۆشنبیری ئەو پاڵەوانە یان ئەو یاریکەرەکە، ئایا بەو قۆناغانەیە ڕۆشتووە کە تەجاوزی ئەوە کاکە باز با بەسەر ئەو شتە خراپانەیە کە دوای ئەوە چی ڕوویان. دیارە لە یاریگا جیهانەکان لە وڵاتانی پێشکەوتوشە، بە تایبەتی لە تۆپی پێ لە وڵاتە هەرە پێشکەوتەکان، بۆ نمونە وەکو هاندەرانی بەریتانیا ئەم شتە ڕوویاوە زۆر جار. بەداخەوە ئەمە جیاوازی بیرکردنەوەی خەڵکەکەی، تۆ ناتوانانی هەمووی یەکسانکەی وەکو یەک بیرکاتەوە. بەڵام دیارە ڕێکاری ئەوەش هەیە کە تۆ بەرگری لەوە بکەی. ڕێکار زۆر هەیە. ئێستا ئەگەر بە من بڵێ بۆ یاریگاکانی. کوردستان زۆر زۆر پێویستە ئەوە مەسەلەن تۆ کامێرە دانی تۆ ئەڵێ ئەم نمایشە جوانە ئێستا چەنەها هەزار چەنەها ملیۆن کەس سەیرەکە تۆ لە بەرامبەر ئەمەیان نابێ شتێکی وا بکەی کە خەڵک بێزار بێ لەوە بێ چی بکەی بێ کامێرە دانی ئەبێ وا بکەی کە ئەو خەڵکە ڕۆشنبیرە لەگەڵ ئەو خەڵکە ناڕۆشنبیرە جیا کەیتەوە بۆی کە تۆ مەسەلەن عقوبەیەکی وا و وا کە جاری کە نەتوانێ ئەوە بکاتەوە. بەدەر لەوەش تۆ ئێمە پەیمانگامان هەیە، کۆلێجەکانمان هەیە ئەبێ لایەنی سایکۆلۆژی، ئەبێ ئەو سیمینار و ئەو مامۆستایانە، ئەو پسپۆڕانەی کە لە بواری دەروونی وەرزشیان بێن سیمینارات کەن. کێشەکان ئەوەی ئێمە خۆم لە ناو زانکۆیام ئێمە ئێستا هەوڵمان ناوە بچینە ناو دەرەوەی زانکۆ. پێویستە یانەکان بانگ کەین. بۆ ناو سیمینارەکانی ناو زانکۆ لە لایەنی سایکۆلۆژی و دەروونی وەرزشیوە تێیان گەیەنین. بۆ هاندەرەکانیش قسە بکەین. ئێمە سیمیناری بەرفراوان بکەین لە هۆڵەکانی وەرزش خۆتان ئەزانن زۆر گەورەیە. ئەتوانین ئەو خەڵکە بانگ کەین و ئەو دەورە ببینین بۆی ئەم شتانە ڕوونەیە. کۆمەڵگا لە ناو کۆمەڵگا فەرقیە. بە خۆشحاڵی و کۆمەڵگای کوردی لە چاو زۆر کۆمەڵگای جیهانا بە بەراورد بۆ ئەم کێشەی کە باسەکەین ئێمە زۆر زۆر باشین. چەنەها کارەسات لە جنوبی لە خواروی ئەمریکا و ئەمانە لە وڵاتانە هەیە لە خواروی ئاسیا خۆتان ئەیبینن لە ڕاگەیاندنەکانا هەرچەنە لێرە و لەوێ ئێمە هەیە کێشەی تاک هەیە کێشەی کێشێکی تایبەت هەیە لە یاریگایەکە بەڵام بە خۆشحاڵی و کۆمەڵگای من بە من بڵێ کۆمەڵگای کوردی کۆمەڵگایەکی ڕۆشنبیرە لەو ناوە هەنگاوێکی باشمان هێناوە لە وەرزشا بە تایبەتی تر سەیریکە زۆر وڵات مەسەل لە ڕگەزی کچانە هەر وەرزشیان نەماوە ئێمە ئێمە لە گەشەسەندناین بە تایبەتی شاری سلێمانی چەندین پاڵەوانمان هەیە جا ئەمە کە نیشانەیە بۆ ئەوی کە باوک و دایکەکانیان کە هاندەرەکانیان کە یانەکانیان یعنی لە ڕادەیەکی ڕۆشنبیری وایان کە ئەم وەرزشە بەو دادپەروەرانە بەو شێوە جوانی کە لە جیهانی پێشکەوتووە ئەڕوا ئێمەش پەیڕەوی بکەین و بەو شێوەیە وەرزش جا دکتۆر بڕوا بکە زۆر جار پرسیارت لا دروست ئەبێ یعنی ئێمە کە سێری وەرزشەکەین ئەبێ پرسیاریش بکەین هەمیشە وتومانە ئەم یانانەی کە ئێستا ڕکابەری یەکترەکەن و بەر یەکترەکەون سێرەکەی زۆربی زۆرینەی یاری یاریزانەکانیان یاریزانی بەڕازیلن ینی وەرزش وای کردووە کە ئێمە ناوچەکان بناسین وەرزش وای کردووە کەلتورە جیاوازەکان بناسین وەرزش وای کردووە ناوی یاریزان بزانین کە نازانین لە کوێ لەدایک بووە و وای کردووە و لە وڵاتێکی ئەفەریقا و لە شارێک و هاتوو ئێستا بۆتە پاڵەوانێک و لە جیهانە وەکو ئەستێرەیەک سەیریەکەین. بێگومان. وەرزشکار وای کردووە کە ناوچە بگۆڕێ. کریستیانۆ ڕۆناڵدۆ هاو بۆ سعودیا وڵاتە عەرەبیەکان ژیان گۆڕا. ڕاست. کۆمەڵە کەلتور گۆڕا. ڕاست. یعنی وەرزش وای لێ هاتووە لە جیهانا ئەتوانێت هەنگاوێک لە سیاسەت زیاتر بڕواتە پێشەوە. بێگومان، بێگومان. کەواتە ئەم هەموو ئێمە گەر بەدوایە بڕۆین بۆچی ئەم پرسیارە دروست ئەبێ؟ بۆچی بەڕازیل بووە بە قوتابخانەی پێگەیاندنی یاریزان؟ لە مناڵیەوە لە پەروەردەوە، مەبەستم پەروەردەکە بوو. بەڵێ، بەڵێ. لە لە مناڵیەوە لە پەروەردەوە ئەزانن ئەم مناڵە بەهرەیەکی جوانی تیایە، بەهرەی پێ پارەی پێیە. زۆر ڕاست. چۆن ئێمە بتوانین لە ناوەندە ئەکادیمیەکانمان هەم ئەگەر کەسێکمان هەبوو وەرزشەوان بوو پەرەکەی پەرەی پێ بەین ئەگەر بەهرەیەکی جوانی هەبوو، هەم ئەگەر وەرزشەوانیش نەبوون هۆشیاری وەرزشی بخەینە ناو کۆمەڵگەوە. جوانە بەڵێ خۆی دیارە پاڵەوان کە دروست دەبێ خۆی شتێک هەیە ئەڵێ پاڵەوان خۆی هەیە بەڵام تۆ ئەیدۆزیتەوە. بەڵێ. ئێمە لە هەمووی گرنگتر ئەوەیە لە خوێندنگاکان ئێستا دەستی پێکردووە بە تایبەتی لەم شارەیە خوێندنگای وەرزشی هەموو یاریەکان هەیە هەمووی نابێ بە پاڵەوان. بەس تۆ ئەمە ڕۆڵی یانەکانە کە پسپۆری تایبەت بنێرن یەکێ یان دوان لەو پاڵەوانانە کە یاریەکەن سەیرەکەی بەهرەیەکی وای تایە مارادۆنا و ڕۆناڵدۆ و میسی و ئەوانە خۆ چەنەها کەس هەزارەها کەس بۆ خوێندنگەی ئەوانە ڕۆشتون بەڵام سەیرێکی ئەمانە هی ئەوەن ببن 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 بە ئەستێرەیەکی وا کە هەمووی وڵات و بڵێین کشوەرەکەشیان شانازی پێوە بکەن جا ئێستا پسپۆڕانە بێ ئەو ڕۆڵە ببینی تۆ ئەوانە بێنی ئەو بەهرەمەندە بێنی بەڵام لەگەڵیا بڕۆی لەگەڵیا بڕۆی بیگەیەنیت ئەوە ئیشی یانەکانە کامیان زۆر بەهرەمەندە بیری چونکە ئەوە نواتی ئەوەی تایە یعنی ئەو ئەوەی تایە کە ببێ بە پاڵەوان ئەگینا پاڵەوان هەموو کەسێ نابێ بە پاڵەوان پێشەکەوێ ئێستا من و تۆ هەر جۆرێ لە یاریەکان بکەین پێشەکەوین خێراییمان زیابێ هێزمان زیابێ توانامان زیابێ لە شولارمان جوانە بێ بەڵام نابین بە پاڵەوانی ئەو یاری ئەبێ بەهرەیەکی ئەو تیا بێ جا ئەو پسپۆڕان ئەو ڕۆڵە ببینن ئەمە لە دواییە تۆ سەی یعنی لە بەرامبەر ئەمەیە کە ئەم پاڵەوانە دروست هەرەوە نییە مەسەلەن لە شولارێکی باشیە بێ بتوانێ خەڵات بەدەست بێنێ بتوانێ وڵاتەکەی ئاڵای وڵاتەکەی یعنی پێشکەوێ سیر لەوە گرنگتر ئەوەیە تۆ وڵاتەکەت بەهۆی یەک کەسەوە ئاماژەیەکی جوانی پێیە. هەیە بە هۆی یەکێکەوە نەک تیپەکەیەوە وڵاتەکەی پێشەکەوێ. من یەک نموونەی وڵاتی مەغریبتان بۆ هێنم، ئەگەر بگەڕێنەوە بۆ ساڵەکانی 70 ناوێک هەیە سەعید عوێتە، کەس مەغریب وڵاتی مەغریب ناوی نەبوو لە وەرزشا، تۆپی پێی هەبوو لە ئەفریقا کیشوەری ئەفریقا بەڵام زۆر هین نەبوو. ئەم سەعید عوێتە توانی ژماری پێوانەی لە 1500 و 3000 مەتر و 5000 مەترا پشکێنێ بوو، یعنی بگۆڕێ، بوو بە یەکەمی عالم یەکەمی جیهان. ئەوە ناوەکەی بە زیندوێتی بەڵێ دیارە، خۆ ئەمە لە پاڵ ئەمەیە باگراوندی ئەمە لە فەڕەنسا مەشقی کردو و ڕاهێنەری باشی بوو، بەڵام خەڵکی مەغریب بوو. ئێستا پاڵەوانێتیە جیهانیەکان هەمووی لە وڵاتی مەغریب ئەکرێ. ئێستا لە ڕەگەزی کچان و کوڕانە مەغریب لەو وڵاتانەیە کە ئەچێتە لەو جۆرە یاریە کە ئەچێتە ئەو جۆرە کە بەشدارە بێ زۆرترین پاڵەوان لە مەغریبن. وڵاتی مەغریبی ناسان بە جیهان. ئێمە لە یاریە تاکەکانە ئەم کوردستانە خەڵکێکی باشمان هەیە. من خۆم پاڵەوانی کچم هەبووە لە پاڵەوانتی ئاسیایە، یەکەمی هەموو پاڵەوان وڵاتانی عەرەب بووە، کچێکی ئەم شارە. ئەمە ئەگەر بیگری و خزمەت بکرێ، ناوی سلێمانی دەرەکەوێ، ناوی وڵاتەکە، ناوی کوردستان، ئەڵێن کوردێک ئەم ئەنجامەی بەدەستهێنا. لە پشت ئەمەوە دیارە ئیتر ئەبێ هەم یانەکان هەم ئەو دام و دەزگا وەرزشیانەی کە هەن خەڵکێکی پسپۆڕ و دڵسۆزی تیابێ، ئەتوانێ بە ڕاوێژ لەگەڵ زانکۆی زانکۆکانی خۆمانە ئەتوانن پسپۆڕە زانستیەکان ئەوەی لە ڕوو زانستیەوەیە هەم پەرەی پێبەن هەم بوارەکەش ئاوا پێشخەن و بگەیتە ئاستی وڵاتانی پێشکەوتوو. دکتۆر هەر بە قسەکەی جەنابت ئێمە هەندێک یاریزانمان هەیە لە ئاستی جیهانیا مەتوانیانە بەشداری لە پاڵەوانەتیەکان کەن ئەمەنە جوانە کاتێ مەدالیاکە ئەکەنە ملیان ئاڵاکەی کوردستان ئەیەن بەسەر شانیانە خەڵک بە بۆنەی ئەوانەوە کورد لە خوا بەزیا بێ ئێستا تا ڕادەیەکی زۆر ناسراوە ئەوەنەی تر ئەناسرێ بە جوانی جا ئێستا مادەم سەرکۆ پرسیاری پەروەردەی کرد لە بەڕێزت ئەوەی کە چۆن ئەکرێت لە ڕێگەی پەروەردەوە کار بکرێت لە بواری وەرزشە دکتۆر چۆن ئەکرێت هەر بە پەروەردەیەکی دروست وا بکرێت مرۆڤێکیش دروست بکرێت لە پاڵ وەرزشوان ئێمە هەندێک دیمەنە بینین ئەم یاریزانانە بۆ نمونە یاریزانەکانی تۆپی پێ ئەچن خوێنە بەخشن فریای منداڵانێکە کەون کە هەژارن هەندێکیان بۆ نمونە ئەوانەی کە بڕازیلین بە تایبەت بۆ نمونە زۆر توانیانە قوتابخانە لە وڵاتەکەی خۆیان دروست بکەن بۆی کە لە وڵاتێک کە تا ڕادێک لە ڕووی مادیەوە باش نییە منداڵەکان بە ئەوەی کە ڕۆکەنە وەرزش ژیانیان بگۆڕێ ئا ئەم کارانە بێگومان یانی ئەو یاریزانە مرۆڤێکی جوانی تیایا بووە چۆن ئەکرێت هەر لە بناغۆ تۆ یاریزانێک دروست بکەی کە مرۆڤێکی جوانیش بێت؟ ئەزانی چۆ ئەرکی پسپۆڕانە خۆی ڕاهێنانی وەرزشی یان وەرزشکردن سێ ئەرکی گرنگی هەیە ئەرکێکیان ئەرکی دەروونیە کە تۆ ئەو مرۆڤە لە کەشێکی یعنی نالەبارا دەرهێنی بۆ کەشێکی باری ئەرکێکی تری ئەرکی فێرکاری یان فێری جوڵە و هونەری ئەو یاریەکەی کەیەنە. ئەرکێکیان هەیە لێرە زۆر پەراوێز دەکرێت، ئەرکە ویژدانی و هینە پەروەردەیەکەیە زۆر گرنگە. چۆن؟ ئەرکەکە ئەوەیە کە تۆ تێیگەیەنی تۆ کوردێکی، تۆ سەیری ئاڵایەکە کە هەڵەکرێ کە یەکەمە بێ هەمووی دەسەکا بە گریان چەند خۆش ئەبێ فێری کەی گرنگە ئاڵای مەسەلەن ئەگەر کورد بوو ئاڵای کوردستان کە هەڵەکرێ زۆر گرنگە تۆ خۆ نیت ئەو بەهۆی تۆ ڕاستە ئەو ئاڵایە هەڵکرا. ئەم ئەرکەی فێرکەی، بڵێی تۆ ئەرکێکی نیشتیمانی و لەسەرە، ئەبێ ئەو ئاڵایەو بگەیەنیتە وڵاتان، ئەبێ ئاڵای تۆش لەوانی کە کەمتر نییە، وڵاتەکەو خۆش بوێ، یەعنی ئەمە زۆر گرنگە، تۆ ئەگەر پەروەردەی نەکەی لەسەر ئەمە فێر نابێ، بۆ نمونە هەبووە من دیومە هەرچەنە دەگمەنە، خەڵاتەکەی وەرگرتووە سەیری کردووە فڕیا وتی ئەمە چییە پارەم بەرێ. ئەمە لە ڕووی پەروەردەیەوە لە ڕووی دەروونیەوە کەسێکی تەواو نییە بۆ پسپۆڕێکی باش ڕاهێنانی پێ نەکردو هەر ڕاهێنانەکەی پێکردو بەس ئەرکە گرنگەکەی نیان کە تۆ واجبێکی کە و ئەرکێکی تۆ ئەوەیە کە بەشێکی لەو کۆمەڵگایە ئەبێ لەو کۆمەڵگایەوە دروست بی ئەبێ شانازی بکەی بە وڵاتەکەتەوە ئەبێ پێش هەموو شتێ بڵێی کە من خەڵکی ئەو شوێنەم من کوردم لەو شارەم ئەوەش ئاڵاکەمە تۆ سەیری جیهان کە هەمویان کە کاتی ئاڵاکەی بەرزەبێتەوە هەمووی دەسەکا بە گریان هەمووی دەسەکا بە دەسەخاتە سەر دڵی هەمووی ئەیڵێتەوە. جا ئەم ئەرکە پەروەردەییە ئەبێ ئەبێ پسپۆڕان ئەبێ ڕاهێنەرەکان خۆیان بۆیە تێپەڕیبوون. ئێ ئێمە جیاوازی ڕاهێنەری ئەکادیمی بۆیە جیاوازە لە ڕاهێنەرێک مەسەلەن کە لەسەر شەقامەوە هاتوو هیچی پێ نەبێ ئەمە ناکرێ یانی تۆ ناوگەێنێتە ئاستی بەرزی جیهانی. بەڵام ئەوەشی کە گرنگە ئێمە کە ئەڵێی دادوەر واتا یەکسانی. واتە بێ جیاوازی کردن. بەڵام ئەوەی کە ئەیبینین زۆر جار دادوەر گۆڕانکاری لە شتەکانا ئەکات. بەڕێزتان وەکو ناوەندێکی ئەکادمی لە زانکۆ وانە ئەڵێنەوە، ئەزموونێکتان هەیە لە وەرزشا. پێویستە یعنی ئێمە گەر خۆمان دابنین هەر یەکێکمان کە سێری یاری بکەین یان وەرزش بکەین یان هەموومان خۆمان دادوەریشین بۆ خۆمان بڕیار لای خۆمانی بەڵام دادوەرە سەرەکیەکە چەند گرنگە لە نێو یاریەکانە کە بتوانێ بە یەکسانی بڕیار با چونکە زۆر جار دادوەر وای کردووە کە کێشە دروست بێ دادوەر وای کردووە کە من بینەر بۆ نمونە ئەم جمورە بێتە ناو سەحەکەوە و شت بەهاون و شەڕ بکەن ئەجا شتێکیش لای خۆمان هەیە سەحەرەڵێن دکتۆر ئەڵێن حەکەمیان کڕیوە. ئەمە ئەمانە چۆنە؟ بەڵێ خۆی ئەزانی چۆنە دوور ئەزانی چی خۆی مرۆڤ کە هیلاک بوو خۆی کە وەرزش ئەمەشی تایە تۆ سەیری کە لە خولەکەکانی ئەخیری یاریان ئەڵێ ریاڵ مەدرید دەوڵەمەنە دوو گۆڵی کردووە خوا حەکەمەکەی کڕیوە بەس دوای کە دۆڕاوتیان نانا کێشە نییە. خۆی من بە ڕەحمەت بێ مامۆستا سەڵاح حەمە کەریم داوەرێکی نێودەوڵەتی بوو خۆم هاوڕێمان بوو لێمە پرسی ئەڵێ لە خولە جیهانەکانا کە چووم ئەو شتە هەبووە یانی حەکەمیش کڕاوە جاری وا هەبوو ئەمە خۆتان نزانین تر مرۆڤە بەس خوای گەورە غەڵەت ناکا هەمووی غەڵەتەکە ئینجا تۆ کە یاریەکەی ئەگەر داوەر بی لە یاری لە یاری لە پاڵەوانەکان لە یاریکەرەکان لە یاریزانەکان زیاتر هیلاکە بی کە مرۆڤیش هیلاک بوو ئیتر ئەکەوێتە هەڵەوە یانی هەڵاکە بۆیە چارەسەری ئەمە یەکێ لەوانە ڤاریان دروست کردو یەکێ لەوە مەسەلەن یاریدەدەرەکانی پەیوەندی پێوەکەن ئەڵێ ئەوە ئەگەڕێتەوە بۆی تۆ لەوەش دەرچی بەڵام خۆی مەجالی وایان بۆ نێشتۆتەوە. ئێستا ڕیاڵ و بەرشە وای کردووە هەمووی دۆڕێڵێ و حەکەمیانی کردووەە تا ڕادەیەکی زۆر ئێستا ئەوە یعنی ئەو کێشەیە چارەسەر کراوە بەڵام مرۆڤ ئیتر غەڵەتی شەکا و لەوانەیە ئەوەشی تیا بێ ئەوانە بەڵام ئێستا ڕێیان لەوە گرتووە چۆن ڕێیان لە هاندەر گرتووە کە شتی خراپ نەکا بۆی کامێرەوانەوە داوەریش داوەری ناو یاریەکەش وای لێکراوە کە ئەگەر هەڵەیەکی کرد ئەڵێ بگەڕێرەوە بۆ ڤارەکە سەیری ڤار کە بزانە وایە یان وانیە و بۆیە قەرار لای ئەو لیژنەیە کە دانیشێ سەیریەکە یانی ئەمەشیان هین کردووە بەڵام ئیتر ئەو هاندەریش خۆت دەزانی کە دابەش بوو یانی لە ڕووی دەروونیەوە وا چێتە ناو یاریەکان و تر حەزێک ئێستا ڕیاڵ و بەرشە خۆت دەزانی ئەبێ هەر لە ماڵەوە ئێستا ئێمە خۆمان دانیشین لە خێزانی خۆمانە ئەبین بە دوو بەرەوە ئەڵێ ئەو کەی کەی شووت لیانە ئەوە کەی پەناتی ئەوە کەی ئیتر واو لێیە بۆیە ئەو وەرزش ئەوەیە یانی یەکسەر تەسیراتت تێکا بۆیە بۆ مناڵ ما بگەڕێمەوە لایەنە پەروەردەیەکە کە لە قۆناغی مناڵیایە ئەو لایەنە پەروەردیە و ئەو پەروەردەییە ئەو ڕۆشنبیریە وەرزشی تیا بچێنی زۆر زۆر گرنگە ئەڵێ بە ڕۆحی وەرزشیەوە مامەڵەی لەگەڵا بکە. زۆر جوانە خۆی ئەو سەیری کە یاری ملاکەمە بۆکسێن چەند قورسە بەڵام دوای ئەوە سەیرێکی دەستەخەنە ملی یەکتری دەست بەرزەکراتەوە ئەڵێ ئەم یەکەم بوو ئەو نا دەستی دۆڕاوەکە ئەگرێ و بەرزی ئەکاتەوە ئەمە زۆر گرنگە ئەمە یانی ئەو ڕۆحێتە. وەڵا یاریزانێکمان هەیە نامۆ کوڕێکە گەنجە بەڵێ لەم یاری بازی ئازادە بڕوام پێ بکە یعنی ڕۆحێتێکی کوردانەی ئەمەنە جوانی هەیە جوانە بەڵێ لە ئیمارات یاریەکی ئەنجام مابوو بردیەوە بەر پاڵەوانێک کەوتبوو بردیەوە دوای ڤیدۆکانیان پیشانی منە بەوە زۆر دڵخۆش بووم سێرم کرد لە دوای برنەوەکەی ڕای کرد بلوسێکی لەبەر کرد ڕەسمی مام جەلال بوو بە جلە کوردیەکان و جامانە و دوای ئاڵای کوردستانیانە یعنی پێش هەموو شتێ پێش ئەوەی خۆشیەکانی دەربڕێ سێرم کرد ئەم کەسە ئەمەنە حەزی بەوەیە کە کورد بناسێنێ هێزی کورد بناسێنێ توانای کورد بناسێنێ بۆ وەرزش زۆر ڕێگەیەکی زۆر باشە. زۆر ئەزانی چیە ئەو یعنی بەڕاستی من زۆر دڵخۆش جوانە زۆر زۆر جوانە ئەو حەقیشە من هەموو جارێ ناویە بەم بەڕاستی لەشی ساغ بێ چونکە ئەڵێ بچمە هەر شوێنێک هەرچیە بکەم ئەڵێم من کوردم. مافی ئەو هەستە زۆر زۆر خۆشە یانی تۆ ئەو هەستە من یەک نمونەی جوان بۆ بەرنامەکەتان خۆشە من هەر لێرەوە چاوپێکەوتنتان لەگەڵا کردووە هۆنیار ڕفعەت کچێکی لاوی ئەم شارێ لە پاڵەوانێتی عەرەبیە لە 400 مەتر بەربەستە یەکەم جارە عێراق لەو یاریە کە لە وڵاتی مەغریب و جەزائیر و تونس بەرێتەوە کۆنترۆڵە بۆ ئەو سێ وڵاتە ئەو یەکەم بوو کە چووە سەر یاریەکە من خۆم ڕاهێنەری بووم قەناعەتتان بێ هەتا یاریەکەی تەواو کرد 4-3 من فرمێسک بە چاوم هاتەوە خۆشە پێش ئەوە چوومەتە لایەوە هاوارم بۆ کردووە ئەنجا لە ڤیدیۆکانا تیایەتی کە چۆن یعنی لە من دەرەچم لە کۆنترۆڵ پێی ئەڵێم ئەڵێم تۆ شانازی میللەتێکی ڕاستە ئێستا ئاڵای عێراق هەڵەکرێ بەڵام تۆ بیرێ نەچێ کچێکی شاری سلێمانی تۆ کوردی یەکەم بوو یعنی ئەو هەستە بە حەیاتی من یعنی وەسف ناکرێ یعنی ئەوە نەخۆشە کە تۆ ئەخر ئەمەیە لێرە ئێستا بگەڕێنەوە بابەتەکەمان کە تۆ هەر ئەوە نییە ئەو مەدالیایەنی ڕاستە تۆ کچێکی ئەم شاری تۆ کەسێکی ئەم شاری کوردیت بۆ وڵاتەکە و بۆ نیشتیمانەکەی خۆ جێی شانازیت لە هەمووی گرنگتر تازە تۆ تۆمار کرای لە مێژووە ڕیکۆردە لەو ساڵەیە چیتە وڵاتێکی جیهانی چیتە لیژنەی ئۆڵۆمپی. جیهانی و هەموو شوێنە سەیری ناوەکەتەکە ئەمە مەدالیایەکی کیشوەری بەکا هێناوە یەکەمی وڵاتان جا ئەو هەستەش هەستێکی زۆر زۆر خۆشە وەرزش ئەوەیە ئەو ئیساری تایە ئەو بەخوا یاری ئەمەی تۆپی پێ دهۆک کە بردیەوە من لە شاشەوە سێرمە کرد ڕاست بەخوا پڕ بەخۆم هەستام نیوەی کورد پێم وابێ گریاوە سێرم کرد کوردێ تەواو توانیمان ئەو ئاستە پێشکەش بکەین کاس بەدەست بێنین تەواو ناومان ئەڕوات کە ناومان ڕۆی ئیتر تۆ چیتە پلەیەکی پێشوو و ئیعترافت پێکرێ بەڵێ بێگومان وایە لە ڕێی وەرزشەوە کۆمەڵگاش ڕێکە بێتەوە یانی ئەوە زۆر بێگومان هەر و لایەناشتەکەی کە بەڕێزیشت وت دکتۆر جا دکتۆر ئێستا ئەو حەکەم ئەو داوەرەی کە بەڕێزت باست کرد هەندێک جار ئەو لایەنە دەروونیە ئەخوێنێتەوە لە یارییەکان بۆ نمونە ئەزانێ ئەم یاری خۆی لە خۆیا یاریەک سترێسی تیا هەیە بۆ نمونە لایەنە سیاسیەکە وای کردووە ئەمان پێش ئەوەی هەر بەر یەکەون قاچیان بەر تۆپەکە نەکەوتە دژ بە یەک وەستاون. هەندێک جار ئەو داوەرە بە لێزانینێکی خۆی وا ئەکات تا ڕادەیە بتوانێت یاریەکە هێور بکاتەوە. داوەری وامان هەیە ئەمەنە کار دەرەهێنێت و کار نیشانە یا خۆی لە خۆیا سترێس دروست ئەکا ئەوەنەی تر. دیارە ئەویش بە چەند خولێکا ڕۆشتووە گەگەشتووە بەوە، بەڵام من پێو ناڵێم لە یارییا کە هیلاکە بێ. نە هەر لایەنە هیلاکیەکە دکتۆر ڕۆڵی هەیە من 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 لەگەڵ یەکێکە ئەوەی کە لایەنە دەروونیەکە ئەخوێنێتەوە بێگومان بێگومان فەرقی جا جیاوازی هەیە یانی تاک بۆ یەکێکی تر فەرقی هەیە نا ئەوەی باست کرد فعلا وایە ئەو داوەری کە بە خێرا بڕیارەیە زۆر تووشی هەڵابێ یەکسەر کارتەکە دەرێنێ با بیر کاتەوە خۆی یەکێ لە یاساکانی تۆپی پێ ئەڵێ کە بڕیارەی پەلە مەکە ئەو خەڵکە بۆ تۆ وەستاوە ڕاستە بەڵام غەڵەت ئەوە یەکسەر بڕیار بەی بۆستە بیری لێ بکەرەوە قەی چێکە چەند ساتێ بۆستە کاتیش بەدەست خۆتە کاتە بکە بگرە ئەتوانی خولەکێک زیاتریش بیر کەرەوە حاڵەتەکە چون و ئەمجا بڕیارەکە بە هەیە نا لایەنی دەروونی فەرقی هەیە ئەو فشارە دەروونیانەی لای من هەیە لەوانەیە لای تۆ نەبێ لای ئەم نەبێ لەبەر بیری لێ بکەرەوە ئەمجا بڕیارەکە بە. گەڕانەوەیەک بۆ مێشکی خۆ بکە، گەڕانەوەیەک بە خۆتا بکە و ئەنجا بڕیارەکە بە. بۆیە ئەوەش ڕۆیە زۆر جار بینیومانە کە یەکسەر بڕیارەکەی یاوە ئیتر ئەوانی کەش هاوڕێکانیشی دەستەکەن بە هەڵۆ. دکتۆر وەکو دوایین پرسیاری من بەڕێزتان لە ناو زانکۆیان لە ناوەندێکی ئەکادیمیا و کۆلێژێک هەیە کە ئێمە پەیمانگاشمان هەیە و لە ناو خوێندنگاکانیش ئێستا بە خۆشحاڵی و مامۆستای وەرزشمان هەیە کە یەکێکە لەو وانانەی کە زۆر شیرینە لای منداڵ تا گەیتە قۆناغەکان هەموو یادگاریمان پێوەی هەیە بە تایبەتی لە ناو زانکۆ کە ئیتر کەسێکی پێگەیشتووە چەند گرنگە فێری هەموو یاساکان بە تیۆری وەرزش فێری خوێندکارێک ئەکەین بەڵام لە هەمووشی گرنگترە ئەدەبی وەرزشی فێری خوێندکار کەین چونکە ئەمە ئەڕوات بۆ نمونە لە خێزانەکەی من خوێندکارێکمان هەیە لای بەڕێزتانە ڕەنگدانەوەی لەسەر من نەبێت بۆ تەنها سەیرکردنی یاریەک ئەتوانین لە ناوەندە ئەکادیمیەکانەوە ڕۆڵێکی بەرچاومان هەبێت کە بتوانین هەم دادپەروەری هەم یەکسانی هەم ئەدەبی وەرزشی هەم خۆشەویستیش بخەینە ناو کۆمەڵگەوە. بێگومان پرسیارەکەو جوانە خۆی وایە بەڵام ئێمە گەر بگەڕێین ئێمە هەموو جۆرە یاریەکانە خوێنین لە یاسای هەموو جۆرە یاریەکانە بەشێکی ئەم لایەنە پەروەردەیەیە ئەڵێت تۆ داوەری داوەرێکی دادپەروەر بە بەپێی ئەم یاسایە یعنی تۆ لەوەیە هەر لە ناو یاریەکانە لە ناو یاسای یاریە جۆر بە جۆرەکانە تۆ ڕێکخست ئەکەوێتەوە سەر ڕادەی ڕۆشنبیری ئەو کادرش ئەو پسپۆڕش ئەو دکتۆرش ئەمەش جیاوازی هەیە دکتۆرێ بە دکتۆرێکی تر لە پاڵ پسپۆڕی و مادەکەی خۆدا ئەوەی ئێستا کە ئێستا ئەم لەم چەند خولەکەیە ئەمە باسمان کرد پێی بڵێ بڵێ لە سەروو ئەمەی کە تۆ ئەم یاسایە و پێڵێم ئەم کارامەی ئەم یاری و پێڵێم کە ئەبێ ئاوا بکەی ئەرکەکانیش هەیە بۆ ئەم یاری ئەبێ ئەم ئەرکانە کە تۆ کەسێکی لێرەی لەم زانکۆیایی لەم شارەیە لەم وڵاتی ئەبێ ئاوا خووڕەوشتە ئاوا بێ و وا بیگونجێنی ئەوە زۆر گرنگە بۆیە کەوتۆتە سەر ئەو پسپۆڕی کە ئەو وانەیە ئەڵێتەوە بەڵێ هەیە لە زانکۆکانە ئێمە لە پاڵ بڵێن یاریە جۆر بە جۆرەکانە وانەی تیۆریشمانێک ئێستا دەروونی وەرزشی مادەیەکە پراکتیکی نییە هەر تیۆریە بەڵام ئەی خوێنێ زانستی ڕاهێنانە خوێنێ بایۆمیکانیک کە فیزیای ئەمانە خوێنێ. زۆر باش زۆر زۆر سپاس دەست خۆش بێت دکتۆر زۆر سپاس بۆ تو گفتوگۆیەکی زۆر خۆشمان کرد و ئەوەشی کە گرنگە ئێمە لەگەڵ بینەرەکانمان ئەوانیش ئەگەر لەگەڵ ئێمە بن ئەوەیە کە بە ڕۆحێتێکی وەرزشیەوە مامەڵە لەگەڵ یەکتراکەی من زۆر لام گرنگە و دەستەواژەیە و بشتوانین هەمیشە کە سێری وەرزشمان کرد ئەگەر وەرزشیشمان ئەنجامما بە چێژەوە سەیری کەین دوورکەوینەوە لە توون و تیژی و کۆمەڵە بابەتی تر ئەمە لە هەر هەمووی گرنگترە دووبارە سپاس بۆ تۆ سپاس بۆ بەڕێز. دەستت خۆش بێت. سپاس زۆر بۆ زۆر کوردسات. سپاس.